جگە لە کۆشتی بەناوبانگی کرملین کە کۆشتی سەرۆکایەتی رووسیایە. لە مۆسکۆ کۆشتێکی دیکەش هەیە کە ناوی کرملینە. پێی دەگوترێت کرملین ئیزمایلۆڤە. بەڵام ئەم کۆشتی کرملینە دوورە لە سیاسەت و یەکێکە لە شوێنە گەشتیاریەکانی مۆسکۆ. کرملین ئیزمایلۆڤە چوار وەرزی ساڵ گەشتیاران ڕووی تێدەکەن. لە ڕووی زۆری ژمارەی گەشتیاران و تایبەتمەندیە گەشتیاریەکانەوە پلەی شەشەمی هەیە لەسەر ئاستی مۆسکۆ. ئێرە شوێنێکی مێژوویە لە کۆندا ئەلێکس میخایلۆڤیچ ڕۆمانۆڤ کە پاشا بووە لێرە نیشتەجێ بووە. ئەو کاتە هەلێرە کارگە هەبووە کەلوپەلی دروستکردنی خانوو شووشەی بەرهەم دەهێنا. دواتر بڕیاری داوە ماڵی پاشا لێرە دروست بکرێت. ئەو شتانەی لێرە دەبینرێت زۆربەی لە سەدەی حەفدەهەمدا دروستکراون و نەخشێنراون. بە تایبەتی دیزینێکی زۆرجوانی خانوو لەدار لێرە دروستکراوە، هەروەها دروستکردنی تەلار لەبەرد. هەموو کەرەستە و نەخشەی خانووەکان لێرە خۆیان دروستیان کردوون. وێڕای سەردانی گەشتیاران بۆ خەڵکی مۆسکۆش ئێرە بووەتە بەشێک لە کلتور و یادەوەری. بە تایبەتی هەر لە کۆنەوە ئەوانەی کە هاوسەرگیری ئەنجام دەدەن ڕۆژی هاوسەرگیریەکەیان سەردانی ئێرە دەکەن. هاتووینەتە ئێرە چونکە لێرە زۆر کەلوپەلی تایبەت بە کولتوری ئێمە پارێزراون. مۆزەخانەی زۆر چێژبەخشی لێیە. کۆشتی کرملین ئیزمایلۆڤە چەندین مۆزەخانەی تێدایە کە هەر یەکەیان تایبەتە بە پاراستنی جۆرێک لە شوێنەوار و یادەوەری. رووسیا بەناوبانگە بە ڤۆدگا. ڤۆدگا رووسی لە جیهاندا برەوێکی زۆری هەیە. ئەوانەی کە دێن رووسیا یەکێک لەو شتانەی کە لەگەڵ ناوی رووسیا بیستویانە ڕەنگە ناوی ڤۆدگا بێ، لێرە لەو کرملین ئیزمایلۆڤە مۆزەخانەیەکە بە ناوی مۆزەخانەی ڤۆدگا. لێرە هەموو جۆرەکانی ڤۆدگا کە چەند سەد ساڵ پێش ئێستا ڤۆدگا چۆن بەرهەم هاتووە، چۆن خوراوەتەوە، چی خواردوێتەوە، چۆن چێ بەرهەمی هێناوە، ئەوانە هەموو ئەوانە لێرە نمایش کراون. ئەوانەی کە سەردانی ئەو مۆزەخانەیە دەکەن دەتوانن ئاشنا بن بە جۆرەکانی ڤۆدگا، نەک هەر ئاشنابوون، تەنانەت دەتوانن تاقیشی بکەنەوە. لێرە لەسەر ئەو مێزە چەند جۆرێکی ڤۆدگا دانراون و تێکەڵ کراون لەگەڵ شتی دیکە، چونکە هەیە لەگەڵ خواردنەوەی دیکە تێکەڵی دەکات ڤۆدگا، ڕەنگی دەگۆڕێ و هەشە هەر بە سادەی ڤۆدگا دەخواتەوە. ئەو بە تایبەت ئەوانەی کە قەت ڤۆدگایان نەخواردوێتەوە لێرە دەتوان تاقی بکەنەوە کە تەمی ڤۆدگا چۆنە. لە مۆسکۆ بۆ یەکەم جار لە سەدەی پازدەهەمی زاینیدا ڤۆدگا پەیدا بووە. کەو کاتە تەنها بۆ دەسەڵاتدار و دەوڵەمەندەکان بووە. ئەو مۆزەخانەیە مێژووی 500 ساڵی ڤۆدگا پیشان دەدات. لێرە هەزار جۆری ڤۆدگا پارێزراون. ئەو مۆزەخانەیە تایبەتە بە مێژووی خواردنەوە و کلتوری خواردنەوەی گەلی ڕووس. دوای گەڕانێک بەناو ئەو مۆزەخانەیەدا دەزانیت ڤۆدگا چۆن گەشەی کردووە و چۆن دروستیان کردووە. دەزانیت لە سەردەمی پاشایەتیدا کلتوری خواردنەوە چۆن بووە. لێرە لە سەردەمی لادێوە ڤۆدگا دروستکراوە. هەتا ئێستا مێژووی ڤۆدگا هەیە. لێرە دەزانیت لە سەردەمی ستالین خەڵک هەستیان چۆن بووە بەرامبەر بە ڤۆدگا. ڤۆدگا لە سەردەمی جەنگدا چ ڕۆڵێکی هەبووە. تەمەنی کرملین ئیزمایلۆڤە تەنها 20 ساڵە. بەڵام ئەو شوێنەی لێی دروستکراوە و بەشێک لە تەلارەکانی دەوروبەری تەمەنیان نزیک بە 400 ساڵە. لە سەدەی 16 ئەو ناوچەیە شوێنی حەوانەوەی بەشێک لە پاشا و ئیمپراتۆرەکانی ڕووس بووە. خالید حوسێن، ڕوودا، مۆسکۆ.